قەرەباڵغترین بازاری سۆرانە. شەقامی کاوا بە حەریق ناسراوە و لە مانگی ڕەمەزان تا درەنگانی شەو جمەی دێت لە کڕیار. بەڕاستی دەکات دوو براو خوشکەزایەکن و چێشتخانەیەکی گەڕۆکیان داناوە و مانگی ڕەمەزان بۆتە دەستپێچی کاری تازەی ئەوان. لە وڵاتی ئێران لە شاری تاران بینیم یەکەم جار زۆر سەرنج ڕاکێش بوو، یعنی سەرنجی ڕاکێشان بە جددی. دواتر دوو-سێ ساڵ پێش برام کارێز دەورەیەکی دیت، هەر شێفەکی ئیرانی بوو دەورەکەی پێکردن، باسی کرد دوو-سێ جار، گوتی حەزەکەم کارێکی وا پێکەوە بکەین. وانە زۆر پێم جوان بوو، یعنی منیش پێم فکرێکی باش بوو، گوتم لە سۆران کارێکی وانییە، هەمە توانین خزمەت بە سۆران بکەین، یعنی هەم جوانەیەک بداتە شاری سۆران، هەمیش بتوانین کەسابەتێکی تێدا بکەین. لە پاڵ دیمەنی تێشتخانە گەڕۆکەکە شێفیان لە شارێکی گەورەی ئێران ڕاهێنانی بینیوە و تام و چێژ و هەمە چەشنی خواردنەکانیان کڕیاری زۆری لە دەورە کۆکردوونەتەوە. ئەو خواردنانەی کە ئێمە پێشکەشیەکەین خواردنەکان نوێن. تاکۆمان هەیە خواردنێکی مەکسیکییە، خواردنێکی تیژە، بەڵام هێشتا خەڵک وەکو پێویست ئاشنایی پێ نییە. هاتداگمان هەیە و چەند شێوەی هەمبەرگرمان هەیە، تا هەمبەرگری مریشکمان هەیە و مەشرومن هەیە و چیزبرگر، و یعنی هەتا ئەو بەهاراتەی کە بەکاری دینین جیاوازە لەگەڵ شوێنەکانی تر. نزیک 20 ڕۆژێکە دەستیان بەم کارە کردووە و پارێز ئۆتۆمبیلی خۆی بۆ پرۆژە تازەکەی فرۆشتووە. ئەو بۆتە یەکەم کەسی شار تێشتخانەیەکی گەڕۆک لە سۆران دابنێ و بۆ دوای مانگی ڕەمەزانیش پلانی تازەی بۆ کار و کاسبی خۆی داناوە و ئامانجێتی لە داهاتوودا خواردنی زیاتر پێشکەشی کڕیارانی بکات. تەیفور محەممەد، کوردستان، 24 سۆران.